ڕەنگ بێ یانی خەڵکانێکیش هەبێ لە کاتی ڕووداوەکان بە شێوازێک لە شێوازەکان ئیتر ڕزگاریان بووە ئەوان چۆن باسی ئەو ڕووداوانە دەکەن؟ یەک لەوانەی کە خۆشبەختانە مەجموعەک لەو لەو کەسانەی کە ڕزگاریان بووە شێوازی گێڕانەوەی ڕووداوەکانیان بۆ ئێمە کردووە مەسەلەن من باسم کرد گوتم یەک لەو ئەرکانێک کە لەسەر شانی خۆم دانا دیدارکردن بوو یان لیقاکردن بوو لەگەر ئەو کەسانە من لەگەڵ مەجموعەیەکیان دیدارم کردووە ینی بەڕاستی شێوازەکە هەر جۆرەکیان هەر یەکەکیان لەوانە فلیمێکی سینەمایی ئەگەر هۆلیود ئێستا بێتە سەر خەت فلیمێکی سینەمایی زۆر تراژیدی لێ دروست دەکا. بێگومان. تەیموری ئەنفال تەیموری ئەنفال بینە پێش چاوت مەسەن بکرێتە فلیمێکی سینەمایی گەورە مەسەن منداڵێکی گچکە لە پێش چاوی داک و خوشک و ڕیزەک خەڵک گوللەباران بکرێ و ئەویش بە شێوەیەک لە چێوەکان ڕزگاری بووە ئێستا گەورە بووە دێ ئەو مەرگەساتە دەگێڕێتەوە بە بە چەندەها کتاب تەواو ناکرێ بێن ئەو مەرگەساتەی بیکەنە فلیمێکی دیکۆمێنتاری بیکەنە فلیمێکی سینەمایی تراژیدی هەموو دنیای دەهەژێنی. بێگومان. بۆ نموونە من سەعات و نیوێک دیدارم لەگەر فەرەجی تۆپخانە کردووە. باسی شێوازی بردنیان بۆ ناو گۆڕەکە و ڕزگاربوونی و ڕزگاربوونی لە ناو گۆڕەکە مەسەلەن دەرێ تەنانەت کاتێک کە ویستم ڕابکەم جێم لە هاوار و قیژە و جولەی خەڵکانی ناو گۆڕە بەکۆمەڵەکە بووە، بەڵام نەمتوانیە هیچیان بۆ بکەم، بەس لە هەوڵی ئەوە دای بوومە کە کە خۆم ڕزگار کەم. فەرەجی تۆپخانە لە دیمەنێکدا بۆ من دەگێڕێتەوە دەڵێ کاتێک کە دەستی من و ئامۆزایەکەمیان پێکەوە گرێدا کە ئێمەیان فڕێدا ناو گۆڕە بەکۆمەڵەکە دەستڕێژی گوللەیان لێکردین پێکەوە کەوتین دواتر هەستم کرد کە خوینی گەرمی ئامۆزایەکەمە هاتە بنە من، هەستم بەو گەرمیاتەی کرد، بەڵام چم بۆی پێ نەکرا، من هەر ئۆندەم پێ کرا کە تۆزەک دەنگی تەقە و شتی وا کەم بۆ، بتانم لە گۆڕەکە بێمە دەرێ و خۆم لە شوێنێک مات کەم.